لە سەردەمەیە ئەمە نەکراوە بەبییت ئایزانن ئێوە خۆتان بە سەلەفی ساڵح دائانێن لە سەردەمی پێغەمبەرە تەکنەلۆژیا وەکو ئێستا هەبووە کردنەوەی کەناڵ هەبووە ئێوە ئێستا خاوەنی کەناڵن پێچوانە کەناڵیش دەرکەوتنیش لە تەلەفیزۆنەوە جۆرێکە لە بدعا ئەگەر مەولود نامە بدعا بێ ئێوە چی ئەڵێن لە سەرم بۆ چوونە وەڵامەکەی پێغەمبەری خوا عەلەیهی سەڵاتو وەسەڵام فەرمووی من ئەحدەث فی ئەمرینا هذا ما لەیس منه فەهو رەد هەر کەسێ لە دیندا شتێک دابهێنێت ئەوە ڕەت دەکرێتەوە و بدعایە نەک لە دنیادا لە دنیادا پێغەمبەر فەرمویێتی عەلەیهی سەڵاتو وەسەلام ئەنتم ئەعلەمو بیدونیاکم منی ئێوە لە کاروباری دنیا لە من شارەزاترن بۆیە تەکنەلۆجیا پێش دەکەوێت ئیسلام ڕێی لێ نەگرتووە سەلەفیت ڕێی لێ نەگرتووە بەڵام دین کاملە ئەلیەومە ئەکمەلتو لەکم دینەکم پێویستمان بەداهێنان نییە لە ناو دیندا چونکە دین نوقسان نییە دین پینەی ناوی و پارچەی ناوێت و زیاد